ئێمە پێی چندین ساڵێن دماو سیویەک ساڵێجە حکومڕانی کوردی بەداخۆ تا ئیسە شێوەزار و هەورامی وەزار و گۆرانی بەگشتی دلێ مەنهەج و پەروەردەینە فەرامۆش کریان چێگۆ داواکاری ئەو هەر یەرە سەرۆکایەتیەکا کەرمێ کە کار کەرا پێی چەسپنای ئی مافە کولتوریەمە دوێ داواکاریمە ئانن یەکەم شێوەزاری هەورامی کە بە وەزارەت و پەروەردەی کارش سەرکردن جە ئایندەی نزیکەنەوە ساڵی داهاتوونە پێسەکەوێش ئاکاشا سەرکردن بازنە و یەکی یەکتایەرێ بنەڕەتی شێوەزاری هەورامی شەنەبوونیۆ بەڵام مەعلوم و کەسە زوانزانەکان کە هەورامی شێوەزارێون گۆران زارەکەن و ئی زارە تەنیا هەورامیەکی قسێش پەنەمەکەرا مەنویسە بەڵکو گۆرانەکێ بەگشتی کە شەبە کەرۆ باجەڵان کەرۆ کە زەنگەنە کەرۆ کە گۆران بەگشتی کەرۆ وەدلێ گردی شەنەکە ئێمە ئارۆ کۆنگرێ ڕۆژنامەوانی مەپەی مەبەستەینە کاکەیی و یارسانەکێ تەمام و ئەدەبیاتیشا ئاینەکەشا پیشێ وەزارنێ پەوچی ئێمە کۆبوونەوە ماکردن پێسە ڕێکخرا و ژیوای چەنی ڕێکخرا و شنروێ و کۆمەڵێ کەسایەتی کاکەیی کە ئینایچی دەفەرنێ بەخاست مازانە ئی کۆنگرێ ڕۆژنامەوانیە کەرمێ پەیانەیە کە بەیاننامێنانی وزیمێڕوە کە وانای بە شێوەزار و هەورامی بێگومان تەنیا خواست و گۆران هەورامیەکانیە بەڵکو خواست و کاکەیی و یارسانەکان و تەمام و زار و گۆرانیە